لە تەوەری یەکەمەوە دەست پێکەین، ڕێگاکانی بەدەستهێنان یان سەرنجڕاکێشی سەرنجڕاکێشانی کڕیار بۆ کاڵاکانمان. ئەگەر ئێمە دوکانێکمان هەیە، ئەگەر ئێمە فرۆشیاری هەر بەرهەمێکین، چۆن سەرنجی کڕیار ڕابکێشین؟ ڕەنگە زۆرێک هەبن لە بەتایبەت گەنجان کە بیرۆکەی کارێکی نوێیان پێبێت یان هەوڵی ئەوە بن کە کارێکی سەربەخۆیان هەبێت، بەڵام گرنگ دەستپێکە، چۆن هەنگاوی سەرەتا بنین بۆ ئەم کارە و دواتر کە دەستمان کرد بە کارەکە چۆن سەرنجی کڕیار ڕابکێشین و چۆن وا لە کڕیار بکەین کە بەرهەمەکەی ئێمەی بەلاوە گرنگ بێت. گفتوگۆی تەوەرەکەمان ئەکەین بە میوانداری زۆر بەڕێز ڕێبین ئازاد، ڕاهێنەری بواری مارکێتینگ. کاک ڕێبین فەرموو. فەرموو کاک ڕێبین. بەیانیتان باش. بەیانی باش کاک ڕێبین، سڵاوت لێبێ، بەخێربێیت. بەخێربێی کاک ڕێبین. زۆر سوپاس. بەیانی باش. سوپاستان ئەکەم، بەیانی ئێوەش باش. بەخێربێی کاک ڕێبین. سوپاست ئەکەم. بژیت سوپاس. کاک ڕێبین با تەوەری ئەمڕۆمان لەسەر مارکێتینە، چۆن سەرنجی کڕیار ڕابکێشین بەلای ئەو بەرهەم و کاڵایی کە ئێمە ئەمانەوێت نمایشی بکەین و بیفرۆشین، بیخەینە بازاڕەوە. بەڵام سەرەتا با بەوە دەست پێ بکەین چۆن هەنگاوی سەرەتا بنین. سێ پرەنسیپی سەرەکی هەیە لە زانستی ئابووریدا، بیرۆکە، کردار، ئەنجام. بەڕێزتان چۆن پێناسەی ئەوە ئەکەن هەنگاوی یەکەممان چۆن بێ بۆ دەستپێکردن بە کارێک؟ سوپاس کاک ڕەوەند. تەبعەن هەر یەکێک کە دەسەکا بە کارێک باشترین شت ئەوەیە حەزی لە کارەکە بێ، واتە خولیای خۆی بێ. بۆ نمونە ئەگەر پێم خۆشە زۆرتر نمونە لەسەر بابەتەکان بێنمەوە، ئەگەر کەسێک بەرگ درو بێ، ئەگەر بچێت لاسایی کەسێک بکاتەوە وەکو پیشە هەڵی بژێرێ، ناتوانێت داهێنانێکی تیا بکا، ناتوانێت کارێکی باشی تیا بکا. بەڵام کە ئەم کەسە بە حەز و خولیای خۆی بوو، لە مناڵییەوە ئەو کەسە دەستڕەنگین بوو، توانی ڕەنگەکان تێکەڵ کا، توانی بە شێوازێکی جیاواز بڕین و دورین بکا، ئەو کاتە ئەتوانێت داهێنانی تیا بکا و ببێ بە دیزاینەرێکی سەرکەوتوو. ئەمە چی لێ ئەکەوێتەوە؟ هەنگاوی دووەمە کە کردارەکانە تیایدا جێبەجێ ئەکا، پاشان ئەنجامەکەیە کە خاڵی سێهەمە، لە کۆتاییدا تۆ ئەنجامەکەی بەرەو branding ئەڕوا، بەرەو ئەوە ئەڕوا کارگەیەکی گەورە دابمەزرێنێ کە تەنها خۆی نەمێنێتەوە و لە ژوورێکا و تەنها خەیاتێک بێ، ئەکرێ شوێنێکی گەورەی هەبێ هەلی کار بۆ خەڵکی تر بڕەخسێنێ، ئەمە ئەوەی کرد کە قسەکەی جەنابت وتت سێ بنەمای سەرەکی هەیە بۆ ئابووری بتوانێ جێبەجێی بکا و هەنگاوەکانی دواتر وردە وردە خۆی گەورە ئەبێت. زۆر باشە. لەگەڵ ئەوەی کاتێک کە کەسێک دەست ئەکا بە بزنسێکی بچوک بێت یاخود بزنسێکی گەورە بێت، ئەوەی کە بەلایەوە گرنگە لەوەی کە کڕیارێکی زۆر بۆ لای خۆی ڕابکێشێت، بەڵام ڕاکێشانی ئەم کڕیارە هەر خۆی لە خۆیا هونەرێکی ئەوێ، هونەرێکی تایبەتی ئەوێت. کەواتە چۆن کەسێک بتوانێت کە دەستی بە بزنسێک کرد بتوانێت کڕیار بۆ لای خۆی ڕابکێشێت و متمانەی کڕیاریش بەدەست بهێنێت؟ تەبعەن هەر کەسێک کە پێویستەکا براندێک دابمەزرێنێ یاخود بزنسێک کە ئێستا ئێمە زۆرتر وا ناویانەین بزنسێک دابمەزرێنێ، پێویستەکا پلانێک دابڕێژێ. ئەم پلانە چەند شتێکی جیاوازی تیایە. یەکەم شت ئایا خۆی ئیشەکە ئەکا یا کەسانێکی تریان ئیشەکەی بۆ ئەکەن. پلانی دووەمیان ئەوەیە بوجەکەی چەنە، ئایا ئەم بوجەیە بەشی ئەوە ئەکات کە ئەم کەسە ئەو ئیشەی پێ بکات یاخود پێویستەکا لە لایەکی تر لە شوێنێکی تر پارەی بۆ دابین کات، واتە شەریکێکی هەبێ یاخود لە بانکێک لە یەکێ لە شوێنەکان پارە وەربگرێ. خاڵێکی تر ئەوەیە بتوانێت ئەگەر کارمەندی تری لەگەڵە چۆنێتی هەڵبژاردنی کارمەندەکەیە. خاڵێکی تر بتوانێت ژمێریارییەکی باش بۆ خۆی دابین کات، چ جا خۆی بێت یاخود کەسێک لەگەڵی کار بکات. پاشان یەیتە بەس سەر بەشی بازرگانی و ساغکردنەوەی بابەتەکە کە ئەمە زیاتر ئێمە ئەمڕۆ تەوەرەکە تەوەرەکەی جەنابتان لەسەرەوەیە کە چۆن بابەتەکانمان لە بازاڕدا ساغ کەینەوە و فرۆشێکی باشمان هەبێت. ئەمەش پلانی خۆی ئەوێ، پێویستەکا لە سەرەتادا تۆ لە بازاڕدا بگەڕێی بزانی ئایا لەو شارە، لەو شوێنە خواست لەسەر بازاڕەکەت هەیە، خواست لەسەر بابەتەکەت هەیە، وردە وردە کە تۆ داتاکانت وەرگرت شیکاری داتاکانەکەی بزانی خواستی بازاڕ لەسەر چ شتێکە. خواستی جێبەجێکردنی با بڵێی حەزی کڕیارەکانت، ئەمە بەهێزترین خاڵی تۆ لە بزنسەکەتە لە ناو کارەکەتدا. دۆزینەوەی تایبەتمەندییەکی بەرهەمەکەت و دەرخستنی لە ڕیکلامەکان بە شێوازێکی جوان، بە شێوازێکی جیاواز لە ڕکابەرەکانت، پیشاندانێکی دروست و ڕاست بۆ کڕیارەکانت وا ئەکات تۆ سەرنجی کڕیارەکان ڕابکێشیت. باشە بوونی ڕکابەر گرنگە لە هەموو کاتێکا کە ئێمە کەسێک هەبێت، با باسی ئەو بەرگ دروە بکەین، بەرگ درویەکی تر هەبێت کە ئێمە بتوانین ڕکابەری ئەو بکەین. ئەگەر ئەو کارێکی کرد بە جۆرێک مامەڵەی کڕیارەکانا کرد، ئێمە بە جۆرێکی تر مامەڵەیان لەگەڵا بکەین. کاک ڕەوەند، ئەکرێ بڵێم تۆ کە لە سەرەتاوە دەسەکەی بە داتا کۆکردنەوە لە بازاڕدا، بۆ ڕکابەرەکان ئەگەڕێی ئینجا یەیتە سەر کڕیارەکانت. کەواتە ئەبێ بزانی ئەوان چیان هەیە. چۆن offer ێک ئەکەن من بتوانم لەوان باشتر بکەم. زۆر کات ئێمە خۆمان ئەڵێین مونافەسەیەکی شەریفانە زۆر دروستە. ئێستا ئێمە لە مانگی ڕەمەزاناین، دیقەتەی زۆربەی زۆری کۆمپانیاکانی ئینتەرنێت گێگابایتی زیاتر ئەیەن، باشە، یاخود کاتژمێری زیاتر ئەیەن، یاخود کارتێکی زیایەت بۆ داخل ئەکەن، ئەڵێ ئەگەر ئەم مانگە کارتت پڕ کردەوە 10 ڕۆژ کاتەکەی درێژ ئەبێتەوە، ئەمە هەموو ئەو offer ە جوانانەن کە تۆ لە ڕکابەریدا وا لە کۆمپانیاکان ئەکات بتوانێ پێشکەون. یەک لە دوای یەک کە تۆ بزنسەکەت داڕشتەوە، ستراتیجی و دانا، پێویستەکا ستراتیجی ساڵەکەت ئەمانەی تیابێ، لە مانگی ڕەمەزانا چیەکەی؟ ئایا ئاگات لە بازاڕە ڕکابەرەکانت؟ بۆیە وەڵامەکەم بۆ جەنابت، بەڵێ زۆر گرنگە کە تۆ لە ڕکابەرەکانت بکۆڵیتەوە، بزانی لە کوێن، چی ئەفرۆشن، بە چەنەی فرۆشن، بابەتەکانیان چین، چ شتێکی تازاکەن بۆی تۆ لەوان داهێنەرتر بی. شێوازی فرۆشتن، ئەگەر دوکانێک بێت، با بڵێین کۆمپانیایەک نەبێت، دوکانێک بێ، من دوکانێکم هەیە، پێداویستیەکانی مۆبایل ئەفرۆشم، کەلوپەلەکانی مۆبایل ئەفرۆشم، پێویستە چۆن مامەڵە بکەم پێش بەرهەم تا لە ڕکابەرەکەم بەرمەوە؟ زۆر باشە، پێش بەرهەمەکە ئەوەی زۆر گرنگە هەڵسوکەوتی کڕیارەکەیە. هەمیشە عادەتەن ئێمە کە زۆربەی کات شتەکان ئەکڕێ بە تایبەتی خانمان ئەڵێ چوومەتە دوکانێک بەڕاستی معامەلەی خۆش بوو بیر لە نرخ ناکاتەوە بیر لە بەرهەمەکە ناکاتەوە دڵی بەوە خۆشە کە ئەم خانمە لەو دوکانە دڵی خۆش بووە ڕێزیان لێگرتووە کەواتە هەڵسوکەوتی کڕیار بە شێوازێکی جوان مامەڵەکردن بەخێرهاتن و خۆشهاتن خۆجاری وا هەیە ئێستا ئێمە بەرەو هاوی نەڕۆین هیچی تێناچێ گەر تۆ پەرداخێک ئاو بەی بە کڕیارەکەت. هیچی تێناچێ تۆ بتوانی خزمەتێکی تری بکەی. ڕووی بکەیتە موبەڕیدەکە. بۆ نموونە لەبەر دەمی گەرمایەک نەبێ فێنک بێتەوە. ئەگەر شتیشت لێ نەکڕێ تۆ ڕێزت لێ گرتووە. چ جا ئەمە لە هەڵسوکەوتی کڕیارەوە. ئەی چۆن بتوانی بەرهەمەکەت زیاتر بەردەوام بێ و بفرۆشی؟ بەو offer انەیە، بە دڵخۆشکردنی کڕیارەکەتە، بە هەندێ ستراتیجی ترە کە تۆ دایەڕێژی بچیتە عەقڵی کڕیارەکەتەوە کە هەمیشە تۆی بیر بێ. بەڵێ زۆر باشە لەگەڵ ئەوەی هەندێک جار ئەوترێت یەکێک لە ستراتیژیەکانی یعنی کە دڵنەخۆش دڵخۆشبوون نییە بەڵکو ئەمە بەداخەوە لەوەی کە ئەوتێت کە من هەموو ڕۆژێک کڕیاری تازەم هەیە بەڵام ئەم کڕیارە تازانە دووبارە نابنەوانێ تەنها لەوانەیە یەک جار بێ کە بچێتە دوکانەکەیەوە ئەو شتێک کە ئەوێ بیکڕێت بەڵام لەبەر ئەوەی کە quality ئەو بەرهەمەی لەوانەیە ئەوە نەبێت کە خۆی داوای کرد دووبارە نەچێتەوە بۆ ئەو دوکانە کەواتە هەبوونی کڕیار لە هەموو ڕۆژێکا بڵێ من کڕیاری نوێم هەیە بەڵام کڕیارەکان تەکۆی کە لای خۆمان نەبووە بە موشتەریت لەوەی کە هەمیشە لای تۆ دووبارە ئەو کاڵایانە بکڕێت لەو کاتەیا چی بکرێت ئەمە ئەوەیە کە ئەو کڕیارە متمانەی بەدەست نەهێناوە لەو شوێنەی کە تاقی کردۆتەوە. خۆی متمانەکە ئەگەڕێتەوە بۆ دوو شت، یا ئەوەتا لەگەڵ فرۆشیارەکە متمانەی بەدەست نەهێناوە یاخود ئەوەتا متمانەی بە بەرهەمەکە نییە. بەرهەمەکەش ئەگەڕێتەوە بۆ quality. من پێشنیاری ئەوە ئەکەم هەر کەسێک بزنس دائەمەزرێنێ هەمیشە بیر لە quality بکاتەوە. هەفتەی چەند عەدەدێکی کەم بفرۆشی، بەڵام بە نرخێکی گونجاو وا بیفرۆشیت کە خەڵک بگەڕێتەوە بۆ لات چەند جارێک، وەک لەوەی من کڕیارێک بم بۆ نموونە یاخود فرۆشیارێکی بابەتێکی هەرزانیت quality نزمە یەک جار کڕیار ئەو شتە تاقیەکاتەوە بۆ نموونە ناچێت جارێکی تر لەو دوکانە ئەو شتە بکڕێ بۆیە هەمیشە گلەی ئەوە ئەکەن ئەڵێ من زۆرە فرۆشم وەکو عەدەد، بەڵام ئەو کڕیارە هەمیشە ناگەڕێتەوە بۆ لای من لەبەرئەوەی متمانەی بە بەرهەمەکە نەبووە، ئەمەش وا ئەکات کە تۆ پێویستەکات بەرهەمی جیاوازت هەبێ بە نرخی جیاواز، ئەو بەرهەمانەی کە quality یان بەرزە، کە quality یان باشە پێویستەکا نرخەکەی بە شێوازێک بێ تۆ تایبەتمەندی تر بدۆزیتەوە لەو بەرهەمەیا بۆی قەناعەت بە کڕیارەکەت بکەی کە ئەو بەرهەمە ئەو کەسە ژیانی ئەگۆڕێت لە خاڵی A بۆ B بە بەکارهێنانی ئەم بەرهەمە. باشە کاک ڕێبین ڕەنگە ئێستا هەر یەک لە ئێمە بەر ئەوە کەوتبێتین و بینەرانیش بە هەمان شێوە کە چتە دوکانێکەوە با بڵێین دوکانێکی پۆشاک بێت دوو کراس تاقیەکەیتەوە شتەکە بە دڵ نییە یان نرخەکەی بە دڵ نییە یان quality شتەکەت بە دڵ نییە تر ڕەنگەکە یا بە هەر جۆرێک بە بەدڵ نییە کەیتە دەرەوە سەرەتا کە چووی زۆر بە گەرم و گوڕی بەخێرهاتنی کردووی، کەیتە دەرەوە دەستت خۆش بێت سوپاس بۆ تۆ ئەزێتم مای ئەوەشی پێی ئەڵێیت سەرچاو یان ڕەنگە هەر جوابیشە نایەتەوە. سڵاوکردن چەند گەرم بێت بەڵام ماڵئاوایی دوو ئەوەنە گەرم و گوڕتر بێت گرنگە بۆ فرۆشیار؟ بەڵێ وەکو لە سەرەتاشا باسم کرد هەڵسوکەوتی فرۆشیار لە ناو دوکانەکاندا یاخود لە شوێنەکاندا تەنانەت بە ئۆنلاین زۆر گرنگە چونکە کەسێک کە بە ئۆنلاین داوای شتێک ئەکات پێویستە کات تۆ جوابی بیتەوە سەرەتا کە ئەڵێ سڵاو سڵاو ئەم کاتت باش تۆ گەرم و گوڕتر پرسیاری لێ بکە ئەو زیاتر یەتە پێشەوە بە هەمان شێواز ئەگەر دوایی وتی بۆ من ناگونجێ تەنها ئەتوانی message ێکی بۆ بنێری بڵێی سوپاس بۆ ئەوەی کە ئێمەت هەڵبژارد پرسیارمان لەسەر بەرهەمەکان لێ بکەی. ئەکرێ بڵێم هەمان شتیش لە دوکانەکەتدا. بڵێ بە هیوای ئەوەی سەردانم بکەیتەوە هەفتەی داهاتوو 10 ڕۆژی تر بابەتی نوێ هێنم هیوادارم بەدڵت بێت. ئەمە هیچی تێ ناچێت لە جیاتی ئەو وشەی جەنابت وتت وتت سەرچاو ئەکرێ ئەم ڕستەیە بڵێ. هیچمان لێ کەم نابێتەوە ئەگەر ئێمە وشەکان زیاتر بەکار بێنین، دەستخۆشی زیاتر بەکار بێنین، چۆن بەخێرهاتنەکەمان گەرم و گوڕە، پێویستەکا خواحافیزیەکەشمان بە هەمان شێوە بێ، ئەگەر بکڕێ یا نەکڕێ، چونکە ئێمە هەموو ئەبێ ئەوەمان لە بیر بێ ڕزقمان دیاریکراوە خوای گەورە ئەینێرێ، بەڵام چی یارمەتی دەرە بۆ ئێمە؟ ئەو هەڵسوکەوتەمان یارمەتی دەرە، بەرەکەتەکەمان لە زمانمانەوەیە، بەرەکەتەکەمان لە تەعامولەکەمانەوەیە. زۆر باشە لە بازرگانیا خاڵێکی ئەڵێ هەرگیز خۆت بەهێز مەکە لەسەر شکانی ئەوانی دیکە. هەندێک جار لەوانەیە ئێمە دوکانێک کە بینین لە شوێنێکا داندراوە دوکانێکی تریە کەسێک تر پڕۆژەیەک دائەنێ هەمان بەرهەمەکانی ئەو ئەهێنێت بەڵام بە نرخێکی زۆر زۆر کەمتر ئەیفرۆشێت لەوەی کاتێک کە کڕیار کە چێتە ئەو دوکانەوە بینێ نرخەکەی ئەو گرانە و ئەچێتە دوکانەکەی ترەوە هەمان بەرهەمی هێناوە بەڵام بە هەرزانتر لەوانەیە بچێت لەوێ بەردەوام بێت بەڵام ئەمە تا چەند وای لێکا لەوەی بەردەوام بێت لەسەر ئەو کارەی لەوەی کە هەمیشە قازانجێک بکات ئەمە تا کۆتایی بەردەوام ئەبێت؟ یەکێک لە ستراتیجیە گرنگەکانی مارکێتین ستراتیجی نرخدانانە. بەداخەوە یعنی بەڕاستی نرخدانان خۆی پرۆتۆکۆڵی خۆی هەیە پێویستە کە کەسێک ئەڵێ من businessman م یاخود تاجرێک پێویستە کات چی بکە نرخەکە بزانێ لەگەڵ بازار و لەگەڵ منافسەکان گونجاو بێ. ئەگەر ئەو نیەتی ئەوەیە لە بازار با و لە هەمووی با بۆ نمونە دوکانارێک یەت لە دوکانێکی گەورەترەیە بە هەرزانترەی فرۆشێ بەڵام ئەو عەدەدە زۆرەی نییە یاخود کەسێک خاوەن کارگەیەکە تۆ یەت ئەو خۆی شتەکان ئەفرۆشێ بەو نرخە تۆ بۆ لە خاوەن کارگەکە لە کەسێکی تر هەرزانترەی فرۆشی ئەمە وا ئەکات زەعیف دەرکەویت چونکە با بڵێین بێهێزترین ستراتیجی مارکێتین ستراتیجی نرخە کە تۆ هەرزانی بکەیت ئەمە لە کاتێکا بێت کە ئەو بزنسانە لە زوعفان شتەکانیان هەرزانەکەن باسی داشکاندن ناکەم باسی نرخی هەمیشەیی یەکەم کە هەمیشە بە هەرزانترەی فرۆشن چ جا کواڵتیەکەی زۆر باشیش بێ بەس کە بە هەرزانترەی فرۆشن ئەم کەسەی بە هەرزانی فرۆشێ چاوی لە عەدەدە زۆرەکەیە ئەی خۆ تۆ بە عەدەدەکەی تریش کە بە عەدەدە کەمەکەی فرۆشی هەمان قازانجەکەی بەڵام پشتی کەسی تر مەشکێنە چونکە نیەتی دڵ ئەو شتەیە کە هەموومان سەرەخات هەمیشە بەوە نمونە ئەهێنمەوە ئەگەر دوو مۆم بێنیت یەکێکیان داگیرسابێ و یەکێکیان نە کە ئەمەی تریان ئەوەی تر داگیرسێنێ هەمووی ڕووناکەکاتەوە تۆ وەرە لەگەڵ ڕکابەرەکانت مونافەسەیەکی شەریفی بازاڕ بکە، یارمەتیدەری گیرفانی کڕیار بە، کە هەردووکتان بەیەکەوە بتوانن شتێکی باش بکەن نەک یەکتری بشکێنن، چونکە ئەو کەسەی تر ئەگەر زۆرتر عەدەدی هەبێ خۆ ئەتوانێ زۆر هەرزانتر لە تۆ بیفرۆشێ. باشە کاک ڕێبین ڕۆشنبیری تاکی کورد لە کاتێکا فرۆشیار بێ لە چ ئاستێکایە؟ ئەکرێ بڵێم سوپاس بۆ خوا بەرەو باشیە ڕوا، چونکە زۆربەی کات من بە کۆرسەکانی خۆمانە ئازانم، کە ئێستە خواستی لەسەرە. لە سەرەتاوە باسی ئەوەمان کرد کە یەکێک خولیایەکی هەیە چۆن بیکا بە بزنس، ئەو با بڵێین تایبەتمەندیانەی لە کەسێکی فرۆشیارە لە کەسێکا هەبێت کە بزنسی دامەزران بێ، ئەکرێ بڵێم هەر یەکەیان بە شێوازێکی جیاواز یەن کۆرس وەرەگرن. کۆرس لەسەر فرۆشیار فرۆشتن وەرەگرن، کۆرس لەسەر مارکێتین وەرەگرن، کۆرس لەسەر ژمێریاری یاخود سەرچاوە مرۆیەکان وەرەگرن. ئەمە هەمووی وا ئەکا چ جا کۆرسەکە درێژخایەن بێ یاخود کورتخایەن بێ بە ئۆنلاین بێ هەر بابەتێک لەمانە بیەوێ پلانێک بۆ خۆی داڕێژێ کەواتە ئێمە بە خۆشحاڵیەوە ئەڵێم بەرەو باش بوونە ڕوا ڕاستە لەوانەیە لە ساڵانی پێشترا ئێمە هەمیشە وتومانە ئەو کەسەی ئەڵێ ئەفرۆشم یەکسەر پێمان وتووە ئەم کەسە marketer ە واتە ئیشی بازاڕگەری و مارکێتینیش ئەکا بەس ئێستە نا خۆیان بزنسەکان کە ئەگەر بزنسێکی بچووکیش بێ ئەڵێ جیایەکەمەوە من فرۆشیارێکم لە بزنسەکەی خۆما بەڵام پێویستم بەوە هەیە مارکێتینیش فێربم کەواتە ئەزانێت ئەم تاکە خۆی بەرەو پێش ئەبات بە کۆرس وەرگرتن بە کتێب خوێندنەوە بە هەر بابەتێک لە بابەتەکان. کتێب چ کتێبێک هەیە کە سەرچاوەیەکی باش بێ لە ئێستایا بۆ کەسێک کە فرۆشیار بێ؟ چەند کتێبێکی گرنگ هەیە کاریگەری زۆری هەیە لەسەر فرۆشیار یەکێک لەوانە سایکۆلۆجیای فرۆشتن هی برایان ترەیسیە کتێبی مانگای مۆر هەیە کە باسی تایبەتمەندییەکان ئەکات کە کەسێک بتوانێ تایبەتمەندی بابەتەکەی خۆی بدۆزێتەوە کتێبە زۆر سوودی هەیە کە هی سێس گۆتنە کتێبی تۆ تری زۆریش هەیە هی بازارکاری و بە بازارکردن ئەکرێ و کتێبانە بخوێننەوە کورتەکانیشی هەمیشە لە یوتیوب هەن یا هەندێکیان لەوانەیە لە یوتیوب یا بە دەنگی بەردەست بێت ئەکرێ بە کەسێک کە کاتی نییە بڵێ کتێبە خوێنمەوە بە شێوەی دەنگی گوێی لێ بگرێ. کەواتە ئێستا ئەکرێ بڵێین فرۆشیارەکانمان بەردەوام هەوڵی نوێبوونەوە و update ێن لە خۆیانە لە کارەکەی خۆیان لە دۆزینەوەی کڕیاری نوێیە لە ڕێگەی کتێبەوە بێت لە ڕێگەی ئۆنلاینەوە بێ یا لە ڕێگەی ئەم کۆرسانەوە بێت کە ئێوە پێشکەشیەکەن؟ بەڵێ. هەر یەکە بە شێوازی جیاواز حەزی لێیە پێشکەوێت. بۆ نموونە کەسێک حەزی لێیە ڕاوێژکاری لەگەڵ برادەرەکانی بکا، ئەڵێ ڕای ئێوە چییە؟ ئەمە هەر پێشکەوتنێکە، چونکە ڕای کەسانی بەرامبەر وەرەگرێ. چ جا کتێبەکە ئەخوێنێتەوە، هەندێک کتێب هەیە بۆ نموونە ڕاهێنانی تیایە. ئەڵێ ڕاهێنانەکە ئەوەیە کە تۆ ئامانجەکانت بنووسیتەوە، خاڵ بە خاڵ دیاری کەی، تایبەتمەندییە گرنگەکانی بەرهەمەکەت بنووسیتەوە، نرخەکەی دیاری بکەی، لە بازاڕ نرخەکە وەربگری. ئەم ڕاهێنانە وات لێ ئەکا کە تۆ وردە وردە گەشە بە خۆت بدەی، گەشە بە بزنسەکەت بدەی. زۆر باشە ناساندنی کاڵا تا چەند پێویستە؟ لەوانەیە من کڕیارێک بم بچمە شوێنێک جا هەرچی بەرهەمێکی هەبێت جیاوازی نییە بۆ من لەوەچ یەکەم جار کە بچم ئەو ناساندنی کاڵایە کاتێک کە دوکاندارەکە بۆ منی ئەکات ئەگەر ئەو کاتە من نەشیکڕم کاتێک کە ئەچم لە بازاڕا ئەگەڕێم ئەبینم ئەوەی کە ئەو بۆ منی باس کرد و ئەو ناساندنی کاڵاکەی بۆ کردوم نایدۆزمەوە لە هەموو بازاڕە کەواتە دووبارە ئەچمەوە بۆ لای ئەو ئەمە هەندێ جار پشوودرێژی فرۆشیارەکانی ناوێت لەوەی کە بتوانن کاڵاکە بە جوانی بناسێنن ئەگەر لە سەرەتایا بشزانن لەوەی کە ئەمە لەواچە موشتەری نەبێت و لەواچە نەشیکڕێت. پێم خۆشە ناساندن بە شێوەیەکی گشتی باس بکەم. بۆ نمونە ئێمە کە بابەتێکمان هەیە ئێشتا نەمانخستۆتە بازاڕەوە بە سێ قۆناغی گرنگدا ئەم بابەتە تێیەپەڕێت. هەنگاوی یەکەمیان ئەوەی بەڕێزتە کە باست کرد ناساندنە. تۆ لەم ناساندنەیا پێویستەکا ناوێکی دروست و گونجاوت بۆ هەڵبژاردبێت چ جا ناساندنی دوکانەکەتە، ناساندنی بەرهەمەکەیە، ناساندنی تایبەتمەندییەکانی بەرهەمەکەیە بە کڕیارەکەت. ئەمانە هەمووی ئەو بابەتانەن کە هەنگاوی دووەم بە دوای خۆیا هێنێ، هەنگاوی گەشەکردنە. لەم هەنگاوەیا گەشەکردنەکە تۆ زیاتر ئەچیتە شوێنی زیاتر ئەفرۆشی یاخود لە ڕێی ئۆنلاینەوە عەدەدێکی زیاتر ئەفرۆشی. لە دوای ئەم هەنگاوەیان بوون بە ستارە، ئیتر لەم کاتەیا ڕیکلامەکان تەنها بۆ reminder واتە بۆ بیرهێنانەوەی کڕیارەکان زیاتر بەکاریەت. بەڵام هەنگاوی یەکەم کە بێمەوە سەر ئەوەی کە ئێمە ناساندنەکەین، پێویستەکا بە شێوازێکی دروست بیکەین لەسەر چەند بنەمایەک. یەکێک لە بنەما گرنگەکان ئایا ئەمە پێداویستی کەسەکەیە یاخود حەزەکەیەتی؟ حەز پێداویست با بڵێین بنەمای دووەمە. چونکە کە پێداویستی بوو ئەو کەسە بە مەجبوری پێویستەکا بیکڕێت. ئەگەر حەز بوو تۆ ئەبێ هەستێکی وای بۆ دروست کەی کە دڵخۆشی لەمە ئەبینێت. بنەمایەکی ترمان بنەمای ترسە، واتە زۆر کات مارکێتین بەوە ئەکرێ ئەگەر لە ژیانتا ئەمەی تیا نەبێت تۆ تووشی کێشەیەک ئەبیت. بۆ نموونە لە زستانا ئەگەر تۆ قەمسەڵە لەبەر نەکەی سەرمات ئەبێ. سەرماکە کە تۆ پیشانی ئەی سەرما ئەبێ ترسەکەیە. خاڵی چوارەمیان ڕەغبەتە، واتە ئەم کەسە زۆر کات بەپێی سایکۆلۆجی کڕیارەکان ئەم کەسانەی کە بە ڕەغبەت شت ئەکڕن، بە حەز ئەیکڕن، کەسەکانن کە پارەیان پێیە. بۆیە زۆر کات تۆ پێویستەکا دیکۆری شوێنەکەت، بۆنی شوێنەکەت کە سەردانت دەکا، شێوازی مامەڵەکردنی فرۆشیارەکە لەگەڵ کڕیارەکە زیاتر لە ستراتیجی ڕەغبەتە. بۆیە ناساندن بەم چوار شێوازە زۆر گرنگە تایبەتمەندییەکان دیاری بکەی بزانی پێداویستییە یا حەز، ئایا بە شێوازی ترس ئەتوانم بفرۆشم یان بە شێوازێک ڕەغبەتی لەسەر زیاکەم. ڕیکلام تا چەند گرنگە؟ ڕەنگە کۆمپانیایەکی جیهانی هەبێت، با بڵێین کۆمپانیاکانی بەرهەمهێنەری ئۆتۆمبێل ڕەنگە پێویستییەکیان بەوە نەمابێت کە ڕیکلام بکەن، بەڵام هەر بەردەوامن لە ڕیکلامکردن و بەردەوامن لەوەی کە ڕکابەرەکەیان چ ڕیکلامێک ئەکا ئەمان ڕیکلامێکی زۆر باشتر بکەن. بەڵام ڕیکلام با بڵێین بۆ دوکانێکی بچکۆلە یان شوێنێکی سادە تا چەند گرنگە؟ ڕیکلام یەکێکە لەو خاڵە گرنگانەی کە تۆ ئەگەیەنێت بە کڕیارەکەت، بەرهەمەکە دەگەیەنێ بە کڕیارەکەت. ئەمەش بە شێوازێکی جیاواز دەکرێ. لەگەڵ هەر هەنگاوێکی ناساندن، گەشەکردن، بوون بە ستار، شێوازێکی تایبەتمەندی جیاواز یاخود شێوازێک ستراتیجیەکی جیاواز لە ڕیکلامکردن بەکارئێنی. بۆ نموونە من ناکرێت لە سەرەتای ناساندنا یەکسەر بێم باسی شتێکی زۆر جیاواز بکەم کە کڕیار لێی تێنەگات. من ئەبێ هەستێکی ئەوەم بۆ دروست کردبێ لە سەرەتایە ئەم بەرهەمە سوودی چییە بۆ کڕیارەکەم، چ کێشەیەکی ژیانی کڕیارەکەم چارەسەرەکات. چونکە باشترین شتی ڕیکلامکردن ئەوەیە تۆ دەری بخەی کێشەیەکی کڕیارەکەت چارەسەرکەی. بۆ نمونە لە ژیانیا لەوانەیە لە بەیانیانا کە ئەڕواتە دەرەوە بۆ وەزیفەکەی پێویستی بەوە بێ کوپێک قاوە بخواتەوە چۆن ئەتوانی تۆ کوپێکی پێ بفرۆشیت کە قاوەکەی سارد نەبێتەوە باشە ئەمە هەستێکی پێ بەخشی هەستێکی خۆشیە سەرەتا کە قاوەکەی سارد نابێتەوە دووهەم شت یەیتە سەرەوەی حەزی ئەو جێبەجێیەکەیت کەواتە لەگەڵ هەنگاوی ناساندن پێویستەکا ڕیکلامەکەم شێوازێکی زانیاری ببەخشێ. لەگەڵ هەنگاوی گەشەکردن پێویستەکا قەناعەتکردن زیا بکا. لەگەڵ بوون بە ستار وەکو ئەوەی بەڕێزت وتت کە کۆمپانیاکانی ڕیکلامکردن یاخود کۆمپانیاکانی سەیارە پێویستیان بەو هەموو. ڕیکلامکردنە نییە، بەڵام پێویستی بە بیرخستنەوەیە بۆ کڕیارەکانی، بڵێ ئەوەتا من لێرەم. با بێینە سەر مۆبایل. لەوانەیە ئێستا ئێمە زۆربەمان بەکارهێنەرەکان یان ئەپڵ بەکارێنین یا سامسۆنگ یاخود یەکێک لە هواوی و ئەم بابەتانی تر بەکارێنین. جیاواز ئەوان ڕیکلامەکەن بە شێوازێک هەستێکی جیاوازیان بۆ کڕیارەکانیان دروست کردووە. ئایا ئەگەر من مۆبایلەکەم بشکێ ئامادەم بچمە سەر یەکێ لە براندەکانی تر یا لەسەر ئەو براندەی خۆم ئەمێنمەوە چونکە شتێکی پێ بەخشیوم جیاواز لەوانی تر بۆ نمونە لە ئایفۆنا تایبەتمەندیەکی جیاوازە یا بە کڕیارەکانی کاڵێ تۆ داهێنەری لەگەڵ من هەستێکی جیاوازە بەڵام ئەمانی تر لەوانەیە بە نرخ تایبەتمەندیەکەی خۆیان خستۆتە بازارەوە یەکێکی تریان بە quality کامێراکەیەتی کەواتە جیاوازە ڕیکلام کردن و خاڵێکی زۆر گرنگە بۆ گەیشتن بە کڕیارەکانت تەبعەن لە channel ە جیاوازەکان پێویستەکا بزانی کڕیارەکانت لە کوێن لەو شوێنانە پێویستەکا ڕیکلامەکەت بڵاو کەیتەوە. زۆر باشە مانەوە لەسەر یەک بزنس تا چەند گرنگە لەوانەیە ئێمە زۆر کەسمان هەبێت لە چوار وەرزی ساڵەکەیا هەر وەرزە و کارێک بکات بڵێ لەبەرئەوەی لەم وەرزەیا ئەمە گونجاوە target ەکانی من زیاتر لەوەیایە ئەمە تا چەند واکا لەوەی کە وردە وردە کڕیارەکانی لەدەست با لەبەرئەوەی هەندێ جارێ تۆ ئەچیتەوە بۆ ئەو دوکانە بۆ ئەو شوێنە وازەین بۆ ئەو بەرهەمە کۆنە تۆ چویتەوانێ سەرکەی ئەو دوکانەکەی گۆڕیوە بۆ ئەو ماوەیە کردوێتی بە شتێکی تر. خۆی پێویستەکا بە پێی وەرزەکان بەرهەمەکان هەندێک کات بگۆڕێت. نەک گۆڕینی بەرهەمەکان هەر گۆڕینی هەموو شتێک لە دوکانەکەیا و گۆڕینی کارەکەی بزنسەکەی لە شتێکەوە بۆ شتێکی تر. ئەگەڕێمەوە بۆ خاڵی یەکەم کە ئێمە وتمان خولیای کەسەکە بێت داهێنانی تیاکە. ئەم بزنسە بۆیە گۆڕیوێتی داهێنانی تیا نەکردووە. کەواتە ئەو گۆڕیوێتی بە شتێکی تر حەزی لێ نەبووە لەوانەیە زەرەری کردبێ لەوانەیە هیچ فرۆشی زیای نەکردبێ بەڵام کە تۆ خولیاکەت ئەوە بوو بۆ نمونە بابەتێک کەسێک حەزی لە بواری تەکنەلۆجیایە بێت دوکانێکی مۆبایل دانێ خۆی ئەچێتەوە بواری مۆبایلیش چاکا نەک تەنها مۆبایل بفرۆشێ کەواتە ئەم کەسە دوکانی مۆبایلەکەی داناخات وەکو با بڵێ کڕیارێک ئەچێ سەردانی ئەکاتەوە دای نەخستووە بەڵام کە سەردانی شوێنێکی ترەکاتەوە بابەتەکەی شتێکی ترە بزنسەکە گۆڕاوە ئەمە ئەو کەسە بە دڵ ئیشی لە بزنسەکەیان نەکردووە. باشە کاک رێبین وەکو کۆتا پرسیاری من ناسینی کڕیار تا چەند گرنگە؟ کەسێک یەتە دوکانەکەتەوە ڕەنگە پێویستی بە هیچ هاوکاریەک نەبێت خۆی ئەزانێت کە چی ئەوێت و چی پێویستە ئەوە هەڵەگرێت و پارەکەی ئەیات یان ڕەنگە مەعامەلەی بکات و پارەکەی ئەیات و ئەڕوات، بەڵام ڕەنگە کەسانێکی تر هەبن پێویستیان بە هاوکاری بێت، پێویستی بەوە بێت کە شتەکەی بە تەواوەتی بۆ ڕوون کەیتەوە، باسی بەرهەمەکەتی بە تەواوەتی بۆ بکەیت، ناساندنی بۆ بکەیت، پاشان ئەو ئەوەی لا دروست دەبێت کە ئەم بەرهەمە پێویستی ئەو پێویستی پێیەتی و ئەیکڕێت. تەبعەن کڕیار کە سەرەتا یەتە ژوورەوە پێویستە کا فرۆشیار ئەوەنە زیرەک بێت بتوانێت لە لایەنی سایکۆلۆجیەوە کە ئەمەش بەڕاستی چەند کۆرسێک هەیە لەسەر ئەمە کەسێتی ناسیە بە پێوانەی مایرس بریگس کەسەکان ئەکا بە شانزە جۆری کەسێتی. ئەگەر فرۆشیار ئەم کۆرسەی خوێنبێت یەکسەر لە سەلامکردنی یەکەمەوە ئەزانێ. ئەتوانی بە کورتی پێمان بڵێی ئەو شانزە جۆرە چییە ئەگەر بتوانیت؟ ئێستە لەگەڵ بابەتەکان نمونەی لەسەر ئەهێنمەوە. ئەگەر بۆ نمونە فرۆشیار ئەم کۆرسەی خوێنبێ یا بزانێ بابەتەکان چۆنە لە با بڵێین فرۆشیارەکان عەفو کڕیارەکان جیا بکاتەوە وای لێ لە سەلام کردنی یەکەمەوە ئەزانێ ئەم کەسە کەسێکی کراوەیە یا کەسێکی پارێزگارە مەبەستم لە چییە من خانمێک بێتە دوکانەکەم سەرەتا ئەڵێ سڵاو ئەم کاتەو باش ئەمە کەسێکی کراوەیە خانمێکی تریەتە دوکانەکەم دوای ئەوەی خۆم بە خێراتنی یەکەم زۆر بە گەرمی ئەو هەرەڵێ سوپاس ئەمە کەسێکی پارێزگارە فرۆشیارە بێ ئەوەنە زیرەک بێ نەچێت تەداخولی هەندێک شتی ئەم کەسە بکات کە پارێزگارە، بەڵام بە عەکسەوە بە شێوازێکی جیاواز تۆ ئەتوانی لەکەڵ کەسە کراوەکە باشتر تایبەتمەندیەکانی پێ بگەینی. ڕێگەی تریش زۆرە کە تۆ بتوانی بە کەسە پارێزگارەکە بکەی. بۆ نمونە بە پرسیارکردن ئەگەی بەوەی کە تۆ بزانی چۆن بتوانی پێی بفرۆشی. یەک پرسیارەکەی ئەڵێی ئەتوانم یارمەتیت بەم بۆ چیە گەڕێی؟ ئەو هاتووە سەیرەکا جارێ تۆ نازانی چی ئەوێ، کەسێکیشە هیچ ناڵێت. کەسێکە کەمدووە. دوای ئەوەی هەنگاوی دووەم ئەڵێی کە ئەزانی لە بابەتێک نزیکە بێتەوە. ئەتوانم بزانم کام ڕەنگەیان لای تۆ پەسەندە؟ ئەها لەوانەیە ئێستا جەنابت جیاواز لە خاتوونێک بیر بکەیتەوە کە فرۆشیارێک چۆن مامەڵەیان لەگەڵەکە. خاڵێکی تر بۆ ئەوەی تۆ لە فرۆشیارەکانت نزیک با بڵێ فرۆشیار لە کڕیار نزیک بێتەوە ئەوەیە بزانێ ئەم فرۆشیارە لە چ جۆرە کەسایەتیەکە ئایا بە عەقڵ بیرەکاتەوە یا بە عەتف بیرەکاتەوە طبعا کە بە عەقڵ بیری کردەوە یەکسەرە حسابی ژمارەیی ئەکات ئەڵێ ئەمە بای ئەوەنەیە من ئەوەنە لەبەریەکەم ئەزانی ئەم کەسە بە شێوازێکی. عەقلانی بیرەکاتەوە. کەسێکی سۆزدار یەت یەک سەرەڵێ بۆ نمونە ئەم جلە چەند جوانە بۆ مناڵەکەم، ئەم ڕەنگە زۆر لە پێستی یەت، بە عەتف بیرەکاتەوە. کەواتە زۆر گرنگە فرۆشیار بزانێ تەبعی کڕیارەکانی چۆنە بۆی بەو کلیلە بچیتە بەر دەمی و بتوانی بابەتەکەتی پێ بفرۆشی. زۆر سپاس. سپاس بۆ زانیاریەکانت. سپاس بۆ ئێوەش. زۆر سپاس. سپاس بۆ تۆ کاک ڕێبین زۆر خۆشحاڵ بووین. بووم.